زۆر حەزم لێ بوو شتێکی بکەم کە کەم بی و دەگمەن بی، لەوێ ئەوەم کرد و دووبارەش نابتەوە، لەبەرەوەی وادم دا تەواو دووبارە نەبتەوە، لەبەرەوەی ئاخیر مەترسی، یعنی ئاخیر دەرەجەی مەترسی بوو. لە هەر غەڵەتەکی لەوانەیە تەواو با ژیانم هیچ تەواو هەمووی سفر. ئەمن ئیبراهیم نەبەزم، ڕاهێنەر و یاریزانی یاری calisthenics کە یەکە لە وەرزشە نوێیەکان لە هەموو دنیا. خۆگەرمکردنەکانمان زیاتر stretching ە و پەمپکردنە و هەندێک جوڵەکانە کە دووبارە دەکەینەوە لەوەی جسممان بە تەواوی حازر بی لەو جوڵانە کە دەکەین، چونکە جوڵەکان بەزدی قورسە. دەبی تەواو خۆ گەرم کردنێکی تەواو تەواو بکەیت، جسمت تەواو حازر بی ئەوجا بچیە سەر جوڵەکان، لەبەر جوڵەکان قورسە. لە سەرەتاوە کە دەستمان پێکرد، ئەمن سەرەتا لاعبی skate ی بووم، یاریزانی skate بووم، ئەو skate freestyle و شتانم پێ دەکرد. پاش ئەوی لە پارکی سامی بووین، هەندەک سووریمان دیت کە ئاوارە بوون، لەوێندەر ئەو وەرزشەیان کرد، بەڕاستی موعجیب بووین پێیان. شتێکی واشیان نەدەزانین، بەس زۆر موعجیب بوو پێیان، حەزمان کرد کە فێر بین. ماوەکی باش خەریک بووین، دوای چووینەوە ویستمان بیانبینینەوە لەوێندەر، بەداخەوە ڕۆیشتبوونە ئەڵمانیا. لەو کاتی ئەوانمان نەدیتەوە، ئەمەش دەستمان پێکرد، هەر لەو کاتیەوە دەستمان پێکردە و نزیکەی 8 ساڵ و نیو 9 ساڵە بەردەوامی. بەخۆی کە ئەمەش دەستمان پێکرد، لاعیبەکانی دنیایش زۆر مستەوایان نەبوو، هەموویان زۆر مستەوایان نەبوو، لەبەرەوەی هەر نوێیە وەرزشەکە، زۆر نوێیە. کوبری مستەوامان لەگەر عالەمیەکان بە پێشکەتی ئەمەش، یعنی مستەوامان عالەمیە و بە هیوایشین لە داهاتوو بەشداری بتوڵی دەرێ بکەین. لۆ کەسێکی سەرەتایی بەخۆی بە جێرەی کەسەکەی دەگۆڕدرێت، کەسەکە قوتی هەتا چ ئاستەکێ، یعنی جاری وایە پێویست بە 2 ساعت تەمرینە، جاری وایە پێویست بە 1 ساعت تەمرینە. ئێستا من ڕۆژی وا هەیە 6 ساعت 5 ساعت تەمرین دەکەم، 4 ساعت، لەبەرەوەی تەمرینەکانم بۆندێ خلاص نابێت. ئەوەی مەوزوعەکە. بە جدی فێرخواز زۆر زۆرە، بەس ئەوانەی بەخۆی ئەو گەمە ئیرادەی دەوێت، ینی فێرخواز زۆرە وەیە، بەس هەموو کەسێک پێی ناکرێت. خەڵک زۆر دێت دەرێ دەکەم دەست پێ دەکەم، کە دێ دەست پێ دەکات دەزانێ قورسە واز دێنی. هەشە ئیرادەی زۆر بەقوەتە، لەگەر مەیە مستەوای لەمە نێزیک بوویتەوە ئێستا کە دەستی پێ کردیە. ئیهتماممان پێ نادرێ یەکەم شت، لەبەرئەوەی ئیهتمام بەس بەو کەسانە درێ کە تۆپانێ دەکەن یان کەسێکی بیانی کە دێت تێرە ئیهتمامی پێ درێ، بەس ئەمە مستەوامان لەوانەیە سێ قاتی وان زیاتر بی، بەس مەسەلەکە ئەوەیە ئەمە ئیهتمامان پێ نادرێ، ئەوان ئیهتمامیان پێ درێ، هەر ئەوە هیچ کە نییە فەرقەکە. لۆ خانمان زۆر گونجاوە، بەس بەڕاستی بەخۆتە دەزان کۆمەڵگاکە ئێمە زۆر کات قبولی ئەو شتانەی نییە. تەبعەن زۆریشە هەر خێزانی ئەو کوڕێ لەگەرمە، ئەو لاعبەکی زۆر باش calisthenics ی هەیە، سەرکەوتنی لۆ دەخوازم، زۆر زۆر باشە و هەر بەردەوامیشە. و لێرەش زۆر فێرخوازم هەیە لەو قاعەی، زۆر فێرخوازی کچم هەیە کە تەمرینیان پێ دەکەم و زۆر زۆریش حەزیان لێیە فێر بن و زۆریش فێر بووینە باش.